بەناوی خوای بەخشندەی مێهرەبان سڵاوتان لێبێ بینەرانی ئازیزی پەیامی ڕۆژ خۆشحاڵم کە لەم بەرنامەیەدا بە ئێوەی ئازیز شاد دەبمەوە بڕگە و بابەتەکانی ئەم ڕۆژمان بە تایبەتی پێکهاتووە کە ئەمڕۆ ڕۆژی جیهانی مینە لەسەر مین وەک دیارە لە ستۆدیۆکەشمان دیارە ناو ستۆدیۆکەمان ئەمڕۆ مین ڕێژ کردووە کە بەرنامەکە لەسەر ڕۆژی جیهانی مینە لەگەڵ هاوکارم کاک ڕیاز پێشکەشتان دەکەین کاک ڕیاز زۆر سپاس بینەرانی بەڕێز سڵاوی خوای گەورەتان لێبێ خۆم بە خۆشحاڵ و بەختەوەرەزانم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی پەیامی ڕۆژ بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەمەوە سەرەتا ڕوودا و پێشهاتە گرنگەکانی چواری چوار لە مێژووی خۆماندا بۆتان دەخوێنمەوە. چواری چواری 1925 دوای شکست پێهێنانی شۆڕشەکەی زانا و خەباتگێڕی مەزنی کورد شێخ سەعیدی پیران و سی کەس لە هاوڕێ و خەباتکارەکانی لەلایەن سوپای تورکیاوە دەستگیرکران. ئامانج و داوای شێخی پیران ئەوە بوو یا دەبێ سیستەمی حوکمی تورکیا لە عەلمانیەتەوە بگەڕێتەوە بۆ خیلافەت یا دەبێ کوردیش وەک دەوڵەتە پێکهێنەرەکانی ناو خیلافەی ئیسلامی وڵات و سنووری جوگرافی جیای خۆی هەبێت. چواری چواری 1939 کۆچی دوایی مەلیک غازی دووەمین مەلیکی عێراق لە دوای مەلیک فەیسەڵی یەکەم بە ڕووداوێکی گوماناوی ئۆتۆمبێل. چواری چواری 1968 لە ویلایەتی مەمفیسی ئەمریکا و لە کاتی ڕابەرایەتی کردنی خۆپیشاندانێکدا بۆ سەندنی مافی ڕەشپێستەکان، مارتن لۆسەر کینگ لەلایەن سپی پێستێکی توندڕەوەوە درایە بەر دەستڕێژی گوللە و تیرۆر کرا. چواری چواری 2014 کۆچی دوایی بیریار و نووسەری گەورەی بواری فکری ئیسلامی محەممەد قوتبی برای سەید قوتب لە تەمەنی 95 ساڵیدا و لە شاری مەککەی پیرۆز. ناوبراو خاوەنی 36 کتێبە لە بواری فکری ئیسلامیدا. سپاس کاک ڕیاز منیش دەچمە لای بڕگەی کەش و هەواتان بۆ دەخوێنمەوە پێشەوەی کە بچینە لای تەوەری سەرەکی و میوانی تایبەتمان. پێشبینی کەشوهوای ئەمڕۆی شارەکانی هەرێمی کوردستان بەم شێوازە دەبێت هەولێر بەرزترین پلەی گەرمی 20 پلە دەبێت نزمترین حوت پلە دیارە ئەمڕۆ جگە لە دهۆک کە پێشبینی 5 میلیم بارانبارین هەیە هەموو شارەکانی دیکەی هەرێمی کوردستان بە کەرکووکیشەوە ئاسمانێکی ساف و خۆرێکی هەتاوێکی زۆر جوان هەیە کە بە تایبەتی ڕیا سبینێ ماڵ و کوردە ماڵ ماڵی سەیران و جمعەیە. دیارە 14 کیلومتر خێرایی باز لە سلێمانی هەیە لە هەولێر هەیە لە سلێمانی بەرزترین پلەی گەرما هەژدە پلە نزمترین پلە حوت پلە پێشبینی بارانبارین نییە چونکە دیارە باران لە سلێمانی نابارێت 6 کیلۆمەتر خێرایی با هەیە لە دهۆک 19 پلەی بەرزترین پلە 19 پلەی گەرمیە نزمترین پلە حوت پلە دیارەوە کاماژم پێکرد تەنها لە دهۆک ئەگەری بارانبارین هەیە کە 5 میلیم پێشبینی کراوە و هەروە خێرایی با لە دهۆک 6 کیلۆمەترە لە کەرکک 23 پلە بەرزترین پلەی گەرمیە کە دیارە کەرکک ئەمڕۆ گەرمترین شارەکانی هەرێمی کوردستانە نزمترین پلە 11 پلەیە پێشبینی بارانباری نەکراوە 11 کیلۆمەتر خێرایی بایە واروەها هەڵەبجەی شەهید یا با بڵێن پارێزگای هەڵەبجە بەرزترین پلە 22 پلای گەرمیە نزمترین حوت پلە پێشبینی بارانباری نییە 6 کیلۆمەتر خێرایی بایە واروەها لە ڕانیە 21 پلە بەرزترین پلەی گەرمیە و حوت پلە نزمترین پلە پێشبینی بارانباری نییە 6 کیلۆمەتر خێرایی بایە دواجار گەرمیان دیارە گەرمیان بەرزترین پلەیە 25 پلەی گەرمی واروەها نزمترین پلە 13 پلە و باران نابارێت 18 کیلۆمەتر خێرایی بامان بەڵێ بینەرانی بەڕێز فیچەرێکمان بۆ ئامادەکردوون لەسەر مزگەوتی ڕانیە مزگەوتی ڕانیە کەوتووەتە ناو جەرگەی شاری ڕانیەوە هاوڵاتیان وەک ڕەمزێکی شارەکە سەیری دەکەن و مێژوویەکی دوور و درێژی هەیە نوێژخوێن و هاوڵاتیانێکی زۆر ڕووی تێدەکەن بۆ نوێژ و عیبادەت. مزگەوتەکە خاوەنی کانییەکی جوان و سازگارە، بەڵام وەک پێویست ئاوڕی لێ نەدراوەتەوە و سوودی لێ نەبینراوە. هاوکارمان ڕێناس لە شاری ڕانیەوە ڤیتیەکی لەسەر مزگەوتی ڕانیە بۆ ئامادە کردین، پێکەوە بینەری دەبین. بەڵێ ئەو مزگەوتە مزگەوتی گەورە بۆتە ڕەمزی شارەکەی. ئەو مزگەوتە جێگەی ئەوەیە گە خەڵک هەمووی لێی دەحەوێتەوە، خەڵکێکی زۆر دێتە ناو مزگەوت. ژن جێگای خۆیان جیایە، مزگەوتی ژنانی لێیە لە دوو جێگاوە گەورە و گچکەی هەیە، ئێمە داوا لە حکومەت دەکەین ئەگە هاوکاریمان بکا و بۆمان لۆژەن بکاتەوە و چ نوقسانیەکمان هەیە بۆمان چاک بکا. نوقسانیمان گەلێک زۆرە، نوقسانیمان جارێ ئەوە لە ناوقەدی مزگەوتدا بۆ خۆتان بینیوتانە چ دڵۆپەیەک دێ لە دوو جێگاوە ئاو دەدا. ئەم مزگەوتە بارێکی زۆر قورسی لەسەرە، هیچ دەمێکی لە پانزە سەف دە سەفی کەمتر تێدا نییە کە سەفی 90 کەسی دەبا. بارمان قورسە بۆم مزگەوتەی داوا لە حکوومەت دەکەین یارمەتێکمان بکە. یەکێکە لەو مزگەوتانەی کە شاری ڕانیە پێیەوە دیارە و شانازی پێوە دەکا، یەکێکە لە مزگەوتە دێرینەکان و بە چەندین شێواز دروست کراوە و گۆڕاوە، لەگەڵ ئەوەشدا هەندێک کەموکوڕی تایبەتی خۆی هەیە و ئەو ئاوەی کە ئێستا لە پشت ئێمەوە دیارە ئەمە پێی دەوترێت کوێرەکانی. ئەوە ئاوێکە کە لە کەم مزگەوتەکانی کوردستاندا ئەم جۆرە ئاوانە هەیە. ئەم ئاوە تا فترەیەکی زۆر دەمێنێتەوە تا گەرمایەکی درەنگ و بە تایبەتی سەرەتای هاوین خەڵکێکی زۆر ئیستفادەی لێ دەکات بۆ دەستنوێژ و ئیسراحەتکردن و و بە تایبەتی ڕەمەزانانیش خەڵک سوودێکی زۆر لەم ئاوە دەبینێ. بەڵام ئەوەی کە جێی ئاماژە پێکردنە کاتی خۆی ئەم ئاوە بە شێوازێکی وا دابین کرابوو کە دەهاتەوە ناو مزگەوت و بۆ سەراوەکانیش پاکی دەکرد و لەگەڵ ئەوەشدا دەوروبەری شاریش کە ئاودێری لێ دەکرا زۆر خەڵک ئیستفادەی ئاودێریشی لێ دەکرد بەڵام لەم کۆتاییدا کە دەستکاری کراوە دەستکاریەکی زۆر سەقەت و ناشیاوی بۆ کراوە هەرچەند زاهیرەن ئاوەکە دەچێتەوە ناو بازاڕ بەڵام سوودێکی وای نییە بۆ مزگەوتەکە. ڕانیە بەوە ناسراوە کە میواندۆستە و یەکێک لە هەرە خاڵەکانی گرنگ ئەوە بریتیە لەوەی کە ئێرە هوتێلی لێ نییە واتە وەکو شارەکانی سلێمانی و هەولێر و ئەوانە خاوەنی ئوتێل نییە خەڵک کە دێ لێرەکانە زۆربەی کات لە مزگەوتی گەورە یان مزگەوتی تر دەمێنێتەوە مزگەوتی گەورەش هەندێک خزمەتگوزاری پێویستە بۆ نمونە بۆ مانەوەی شوێن یان هەندێک لانی سەقفەکەی ئاو دەدا یاخود فەرشەکانی هەمووی کوالیتیان نزمە هەموو کۆن بووە وا پێویست دەکا حکومەت یەکتەدانێکی ئەو مزگەوتە بان بکا بۆ هیچ نەبێت پێدا بچێتەوە و کە بزانێت لە چی کەم و چی کەم نییە. بەو هیوایی کە حکوومەت هەرێمی کوردستان یان خێرخوازان ئاوڕ لە مزگەوتی گەورەی ڕانیە بدەنەوە بینەرانی ئازیز شەڕ کۆتایی دێت بەڵام دەیان ساڵ لە دوای شەڕ پاشماوەکانی هەردەمێنێت بۆ نمونە شەڕی هەشت ساڵەی نێوان عێراق و ئێران کۆتایی هات کە بەپێی زانیارییەکان شەش بۆ هەشت ملیۆن مینی جۆراوجۆر لە قووڵایی 20 بۆ 30 کیلۆمەتر لە خاکی هەردوو وڵات چێنران. بەڵام زیاتر لە سێ دەیە لە دوای ئەو شەڕە هێشتا پاشماوەکانی هەر ماوە و کاریگەری خراپ و کردەوە بەد و دزێوەکانی بە میرات بۆ خەڵکی سڤیل ماوەتەوە. مین یەکێکە لەو هۆکارانەی کە شەڕکەران بۆ بەرگری لە خۆیان لە دەشت و دۆڵ و تەنانەت شاخەکانیش دەیچێنن. هەزارەها دۆنمی خاکی بەپیت و بەراو بەهۆی شەڕەوە مینڕێژ کراون، کە هەم خاکەکە داگیر دەکرێت و هەم خەڵکی سڤیلیش دەکرێتە قوربانی. چواری چواری هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی مین لەلایەن نەتەوە یەکگرتووەکانەوە دیاری کراوە. هەرێمی کوردستانیش بەهۆی مینەوە و پاشماوەکانی شەڕەوە زیاتر لە 1600 کەس گیانیان لەدەستداوە، زیاتر لە 10,000 کەسیش تا ئێستا بریندار بوون. بۆ زانیاری زیاتر لەسەر ئەوەی بزانین دەزگا و لایەنە پەیوەندیدارەکانی حکوومەت لەم ڕۆژەدا چ جۆرە چالاکییەکیان هەیە لە ستۆدیۆ میوانداری بەڕێز مامۆستا جەمال عەبدوڵا یاریدەدەری بەڕێوەبەری گشتی کاروباری مینی سلێمانیمان کردووە. زۆر سپاس مامۆستا بۆ دەرفەتی زۆر بەخێر بێی. زۆر سپاس. زۆر سپاس مەمنون. کاک جەمال ئەگەر پێمان بڵێی ئەمڕۆ ئێوە وەکو دەزگاکەتان چالاکیتان چی هەیە، چۆن دەتانەوێت هوشیاری زیاتر بڵاو بکەنەوە بۆی کە خەڵک لە هێشتا لە مەترسیەکانی مین لە هەرێمی کوردستان ئەگەر ماوە و دڵنیام کە ماوە بۆی کە زیاتر وشیار بن. بەڵێ سەرەتا سپاس بۆ تەلەفیزۆنی پەیام بۆ ئەم بەسەرکردنەوەیە هەڵبەتە چواری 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 چوار نیسان ئەوە ڕۆژێکی جیهانیە کە نەتەوەی گرتوەکان دایناوە لە هەشتی دوانزەی 2005 واتە ئەمڕۆ 14 ساڵە یادی ئەو ڕۆژە ئەکەینەوە، هەڵبەتە نەتەوە یەکگرتووەکان ئەو ڕۆژەیان بۆیە بەرز نرخاندووە کەوا ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیانی سڤیل لە هاوڵاتیانی دوای جەنگ تووشی ڕووداوی تەقینەوە و مردن و لەناوچوونە بن یان کەمەندامە بن هەر بۆیە ئەو ڕۆژە بەرز نرخێنراوە و ئێمەش هەموو ساڵێک لەو یادەیە یادی ئەو ڕۆژە ئەکەینەوە لەبەرەوەی کوردستان زۆر بەداخەوە یەکێکە لە وڵاتانەی کە زۆرترین مین و تەقەمەنی تیابووە لە ناویشیانە کوردستان کوردستان کە هەرێمی کوردستانی عێراق ئێستا زۆرترین ناوچەی مینی تایە و هەر ئەمەش وای لێکردوین کە ئێمە هەموو کاتێک هەموو کاتێک هەوڵی ئەوە بین کە نەک هەر لەم ڕۆژەدا لە تەواوی ساڵەکەدا بەرنامە و کار و ئەجندای ئێمە ئەوە بێ بۆ ئەوی کەوا هاوڵاتیانی هەرێمی کوردستان و هاوڵاتیان بەڕاستی لەو دوژمنە شاراوە نەگریسە ڕزگار بکەین و هۆشیاریان بکەینەوە ئەمڕۆ یادی ئەو ڕۆژە ئەکەین کە ڕۆژێکی جیهانی هۆشیارکردنەوەی مین و پاڵپشتیکردنی کاروباری مینە. هەڵبەتە هۆشیارکردنەوەی مین تەنها بە بەڕێوەبەرایەتی گشتی یاخۆ بڵێم دەزگای گشتی کاروباری مین ناکرێ، بەڵکو ئەبێ کارکی دەستە جەمعی بێ، میدیاکان و هەموو تەوەرەکانی ژیان، هەموو بەشەکانی چ سۆشیال میدیا، مامۆستایانی دینی هەمووی هاوکارمان بن بۆ ئەوەی کە بتوانین پەیامی هۆشیارکردنەوە بگەیەنین. زۆر بەداخەوە ئێمە وەکو دەزگای گشتی کاروباری بین دوای ئەوەی کە چەندین ساڵە هەوڵی ئەوە ئەدەین بەڵام تا ئێستا ڕێژەیەکی زۆر لە مین و تەقەمەنی لە سنووری ناوچەکانی ئێمە بە تایبەتی سلێمانی و بە شێوەیەکی تایبەت بڵێم پێنجون قەزای پێنجون کە نزیکەی 58 ملیۆن مەتر دووجا لە زەویەکەی پیس بووە بە مین و تەقەمەنی و دوای ئەوە ناوچەی شارباژێر کە نزیکەی 52 ملیۆن مەتر دووجا پیس بۆ مین و تەقەمەنی، دوای ئەویش پشدەر دێ کە نزیکەی 30 ملیۆن زیاتر، واتە بە کۆی گشتی ئێمە زۆرترین ناوچەی پیسبوومان هەیە لە مین و تەقەمەنی و هەڵبەتە بوونی ئەم مینەش بۆتە هۆی کارەساتی گەورە، بۆتە هۆی لەدەستدانی زۆرێک لە هاوڵاتیان و هاونیشتمانیانی ئێمە. زۆر بەداخەوە بەردەوامە لە زۆر باشە قوربانی دان. کاک جەمال ئەم دیارە ئەم ماوەیە بارانێکی زۆر باریوە بەڵێ. پێویست ناکە ئێستا هوشیاری زیاتر بدەن ئەو ناوچانەی کە پێشتر ڕێژکراون لەسەرەوەی کە ڕەنگە ئێستا ئەم بارانە بووبێتە هۆکاری ئەوەی کە زیاتر مینەکان بە دەرکەوتبن؟ بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئێمە کارمان کردووە لەسەرەوەی کە زیاتر بەرنامەکانمان دابنێین بۆ ئەوەی کە ئێمە لە بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین بەڕێوەبەرایەتیەکمان هەیە بەڕێوەبەرایەتی هۆشیارکردنەوەیە ئەو بەڕێوەبەرایەتیە ئەرکی ئەوەیە کە تەوعیەی گوندنشینەکان و هەموو لایەنەکان بکاتەوە لەسەر ئەو نەهامەتی بەڕاستی کە من بە نەهامەتی دانێم کە دێ بەسەر میللەتەکەمانە لەبەر ئەوەی زۆربەی ناوچەکانی ئێمە ئەمەی کە باسم کرد ئەو فیگەرە زۆرە ئەو ڕێژە زۆرە لە مین و تەقەمەنی کە لە ناوچەکانی پێنجوون و شارباژێر و پشدەر و تەواوی ناوچەکانی تر مین ڕێژکراون زوربەی ناوچە شاخاویەکانن ناوچە شاخاویەکان بەهۆی لافاو بەهۆی ڕۆچوونی زەویەکان بەهۆی بەفرەوە ساڵانە ئەم مینانە ئەگوێزرێنەوە هەر بۆیەشە ڕێژەی مینەکان یاخود بڵێم ناوچەی پیسبوو ساڵانە زیاد دەکات چونکە ئەم مینانە کە ئەگوێزرێنەوە لە ڕێگەی چەمەکان و لە ڕێگەی جۆگەکانەوە ئەڕۆنە شوێنی تر شوێنی ترمان بۆ پیسەکەن بۆیە ئێمە بە بەردەوامی بە بەردەوامی ئەبێ خەریکی ئەوە بین هەم خەڵک هۆشیارکەینەوە لە نەهامەت و کارەساتی کە بەسەر میلەتەکەمان هاتووە و کە نەچناوێ بەداخەوە بە زۆر بەداخەوە یعنی ئەمە ڕێگرە لەبەردەم ئاوەدانکردنەوە ڕێگرە لەبەردەم زۆر شتی تری گوندنشینەکانمان کە ئەگەر لە داتاکانە سەیری کەن زۆر گوندمان هەیە بەڕاستی هەر ئاوەدان نەکراوەتەوە یاخود گوندەکە نەتوانرا دروست کە لەبەروی مین و تەقەمەنی بۆیە ئەم لافاوی ئەمساڵیش لە زۆر شوێن دەرکەوتەوە مەسەن لە سەی سایق ئەگەداریان کردینەوە لە پێنجون لە زۆر شوێنی تر کە مین و تەقەمەنی گواستراوەتەوە بۆ شوێنی سەلامەت و تیمەکانمان بە فریان کەوتون و مامۆستا جەمال حاڵەتمان هەیە لە وڵاتانی دراوسێوە لافاو و سەرچاوە ئاویەکان مینیان ڕاگوێز کردوێ بۆ کوردستان هەیە وەک وەڵێ مینیان گواستبێتەوە بە نێو خاکی کوردستان؟ بە دڵنیاییەوە مەسەن ئێمە لە بینی ئێمە و ئێران سنوورەکەمان سنوورێکی سروشتیە و ئەو ئەو مینانەی کە لە سنووری ئێران هەیە هەم هەمان شێوە دێتە سنووری ئێمە لەوانی ئێمە بچێتە سنووری ئەوانەوە بۆیە باشە جەنابت ئاماژەت بە 58 ملیۆن مەتر دووجا خاکی پێنجوێن کرد و 52 ملیۆن مەتر دووجای شارباژێڕ و 30 ملیۆن دووجای پشدەر. پێم خۆشە بزانم کۆی گشتی خاکی پیرۆزی کوردستان کە مین ڕێژ کراوە، کێڵگەکەی پیس بووە بە مینی ڕژێمی بەعس چەندە و لە ماوەی ئەم 28 ساڵەی نەمانی حوکم و دەستی ڕژێمی بەعس لە کوردستانە چی کراوە لە پێناو کەمکردنەوەی ئەو ڕووبەرە مین ڕێژکراوەی کە ڕژێمی بەعس لە پێناو قڕکردنی میللەتەکەماندا گرتوویەتیە بەر؟ نزیکەی من باسی ئاماری بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین سلێمانی ئەکەم و سنووری پارێزگای سلێمانی کە بەرپرسم لەو داتایە نزیکەی 234 ملیۆن مەتر دووجا لە سنووری ئێمە پیسە. لە ساڵی 91 ەوە توانیمە 82 ملیۆن مەتر دووجا پاکبکەینەوە 135 ملیۆن مەتر دووجامان هێشتا ماوە کە پانەکرابێتەوە. لەبەرئەوە ئێمە ئەم فیگەرە زۆرە، ئەم ڕێژە زۆرە بەو توانا و دەسەڵاتەی کە دەزگای گشتی کاروباری مین هەیەتی و بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین هەیەتی، ڕاستیەکەی زۆر توانای ئێمە سنووردارە. بۆیە هەر لەم مینبەرە پیرۆزەوە داوا ئەکەم، لەم یادەوە داوا ئەکەم لە حکومەتی هەرێم، لە پەرلەمانتارە بەڕێزەکان، لە هەموو کاربەدەستێکی ئەم وڵاتە کە ئاوڕێکی جدی بەنەوە لە پرۆسەی پاکسازی مین لە هەرێمی کوردستان، چونکە ئەگەر پرۆسەی پاکسازی مین بەم شێوازە بڕوات، بەم شێوازە سستە و و ئاوڕنەدانی حکومەتی هەرێم لە بەرنامەی پاکسازی مین، بەڕاستی ئێمە بە چەندان دەی ساڵی تریش ناتوانین خاکی پیرۆزی کوردستان پاک بکەینەوە و خەڵکەکەمان ڕزگاری بێ و ئابووری و ژێرخانی ئابووری کوردستان. دیارە هوشیاریەکی زۆر یان با بڵێن هۆشداریەکی زۆر باشت دا، بەڵام چی پێویستە ئەگەر زۆر بە کورتی پێمان بڵێ بۆی کە ئەم داواکاریەتان جێبەجێ بکرێەوە؟ پێویستان بە مادەیە، پێویستان بە یاسایە، پێویستان بە ئامێر و کەرەستەیە، پێویستان بە ڕێکخراوە بیانیەکانە کە هاوکاریتان بکەن، پێویستان بە چیە بۆی کە ئەم هۆشداریەی کە دات لەسەر هەرێمی کوردستان و خەڵکەکەی نەمێنێت؟ ئەوانەی جەنابت پێ ئاماژەت پێدا هەموویمان پێویستە. پێویستیمان بە یاسایەک هەیە کە پەرلەمانتارەکانی عێراق بەڕاستی ئیشی لەسەر بکەن کە ئەو خەڵکەی لە دەرەنجامی ئەو مینانەی کە حکومەتی عێراقی حکومەتی عێراقی چاندوێتی لە هەرێمی کوردستان بە یاسایەک حکومەتی عێراقی ملزەم بکەن کە قەرەبووی ئەو کەسانە بکەنەوە کە کەمەندامە بن کە شەهیدە بن. ئەمە یەک پێویستیمان بە یاسا هەیە بۆ ئەوەی حکومەتی عێراقی مجبور بن، چونکە تا ئێستاش ئێمە ئەو کەسانەی کە لە هەرێمی کوردستان شەهید و کەمەندام بوون حکومەتی عێراقیانی هیچ قەرەبیشیان نەکردون. دوو، پێویستیمان بە ئالات و مەکاین هەیە لە هەموو سنووری بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین. ئێمە دوو حەفارەمان هەیە کە بە دڵنیاییەوە ئەم دوو حەفارەی هیچ نییە لە چاو ئەو هەموو سنوورەی کە ئێمە هەمانە، بە تایبەتیش زیاتر ئێستا ئێمە ئیشەکانمان چۆتە شاخەکان، دەشتەکانمان تەقریبەن بەجێشتووە لە شاخەکانین، پێویستیمان بە ئامێر و کەلوپەلی زۆر پێویست هەیە. پێویستیمان بە دەعمی نێودەوڵەتی هەیە کە هاریکاریمان کەن. چۆن دەعمی نێودەوڵەتی هەیە بۆ ئەو ناوچانەی کە داعش پیسی کردوون هاوکاری ئەکرێن لە سەرتاسەری جیهان، پێویستیمان بەوەیە جارێکی تر UN، نەتەوە یەکگرتووەکان، کە ئاوڕێک لەم ناوچانەی ئێمە بەنەوە، چونکە ئەم ناوچانەش بەڕاستی هەم ناوچەی پیسبوون بە مین و تەقەمەنی هەم زەرەرمەندێکی زیاتریش زۆر باشە، زۆر سپاس بۆ تۆ کاک جەمال. دیارە ئێمە دەرفەتەکەمان کەمە و هەروەها هەندێک چالاکیش لە شار و شارۆچکان هەیە، دەمانەوێت ڕووماڵی ئەوانەش بکەن. زۆر سپاس بۆی کە زۆر سپاس بۆ بەڕێزتان. بینەرانی ئازیز، دیارە لە ناو شاری سلێمانی گردبوونەوەیەکی ناڕەزایی هەیە، دەچینە لای پەیامنێرمان ڕامیار عوسمان لە شاری سلێمانیەوە. ڕامیار سڵاوت لێبێ، گەر گوێت لێمە زانیاریەکانی ئەمڕۆی شاری سلێمانی و هەروەها ئەو گردبوونەوە ناڕەزایی کە هەیە لە شاری سلێمانی لەسەر چیە بۆمان بگوازیتەوە؟ ڕامیار ئەگەر گوێت لێمە زانیاریەکانی ئەمڕۆی سلێمانی و هەروەها ئەو ناڕەزایە لەسەر چی هەیە بۆمان بگوازیتەوە؟ بەڵێ سڵاوتان لێبێت ئەم کاتەتان باش بەیانیتان باش هاوکارانی خۆشەویست دیارە ئەمڕۆ ئەوەی کە دەبینین لە پشتمەوە بەشێک لە خاوەنی کارگەکانی سلێمانی گردبوونەیەکی ناڕەزاییان ئەنجام داوە لە بەرامبەر پشتگوێخستنی بەرهەمی ناوخۆ ینی وەکو لای هەموو لا ئاشکرایە بەرهەمی ناوخۆ لە ئێستادا و بە تایبەت لە وەرزەکانی هاوین و لە وەرزەکانی پێگەیشتنی بەروبوومی ناوخۆ پارە ناکات، دیارە ئەمەش نیگەرانی بەشێک لە خاوەن کارگەکانی لێکەوتۆتەوە و بەشێک لە جوتیارانی لێکەوتۆتەوە، دیارە ئێستا لە بەردەمی ئەنجومەنی پارێزگای سلێمانی کردبوونەیەکیان ئەنجامداوە خاوەن کارگەکان و کرێکاران بەوەی کە داوا دەکەن حکومەتی هەرێم و حکومەتی عێراق ئاوڕێک لە بەرهەمی ناوخۆ بداتەوە و چی دیکە جوتیار یانی وەکو چۆن ئەڵێی مایەپوچ نەبێت لە بەرامبەر پێگەیاندنی بەروبوومەکان یان کارگەکان. کە بەرهەمی ناوخۆییان هەیە، حکومەتی هەرێم زیاتر گرنگی بدات بە بەرهەمی کارگەکان نەوەک ئەوەی کە لە وڵاتانەوە بەرهەمی تر بێنن، یانی داوا دەکەن کە کەرتی ناوخۆ گەشەی زیاتر بسێنێت، ئەوەی کە ڕامیار دەبینن لە لایەنی پشتەوە پەیوەندیدار کێیە کە بەدەم داوا کرێکارانی و بەشێک لە خواستی کارگەکانن و بەشێک لە ناڕەزایەتی خاوەن کارگەکانیش لێرەن. لە پشتمەوە ئێستا سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلێمانی هاتۆتە نێو خۆپیشاندەران و یانی گوێ لە داواکاری خۆپیشاندەرەکان ئەگرێت، ئەگەر هاوکارم یارمەتیدەرم بێت بزانین لێدوانی بەشێک لە خاوەن کارگەکان و بزانین ئەنجومەنی پارێزگای سلێمانی لەسەر ئەوە چی دەڵێت. بەڵێ ئێستا ئەوەی کە لە پشتمان ئەوە بەشێک لە خاوەن کارگەکانن یعنی دەیانەوێت لەگەڵ سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلێمانی قسەی ئەوە بکەن کە داواکاریەکانیانی پێ بدەن بزانن ئەنجومەنی پارێزگای سلێمانی چیان بۆ دەکات یانی ئەمڕۆ ئامانجی هاتنیان بۆی بۆ بەردەم ئەنجومەنی پارێزگای سلێمانی هەر ئەوەیە کە داواکارییەکانیان بەدەر لێ لە وەربگیرێت ئەنجومەنی ئەگەر هەر پارێزگای یەکێک سلێمانی لە کێی خاوەن تر هەیە لە کارگەکان لایەنە وەربگرن پەیوەندیدارەکان یان نوێنەری وەزارەتی ئەم کشتوکاڵ کێ کاتەو هەیە باش کەوا کاک داوا و ڕاستەوخۆ خواستی لەگەڵتاین خۆیانی پێ بگەیەنن؟ داواکاری ئێوە چییە وەکو خاوەن کارگەکان ئەگەر بێیتە ئێرە پێمان بڵێی کاکە گیان زۆر سوپاس بەخێرهاتنتان. داواکاریتان چییە بۆچی ئێمە هاتوونەتە بەردەم داواکارین ئەنجومەنی؟ لە حکومەت ئێمە وەکو کارگەکانی مەنتیقەی سلێمانی ئێمە وەک کارگەی ماسی سلێمانی کێشەیەکی زۆر بۆمان هاتۆتە پێشێ ئەم گومرگ و وینەی کە ئێستا لە کوردستان لە عێراق تەواوی عێراقی گرتۆتەوە لەسەر هاوردەی دەرەکی لابراوە و لەسەر هاورد مەوادی ئەوەلی ناوخۆ زیادی کردووە بەڕاستی کارگەکانیش تر لە توانایان نەماوە ئەو هاوردانەی کە یەن بە هەرزان فرۆشە لە ناوبازاڕ کارگەکانی ناوخۆ هیچ کاری پێ ناکرێ ئێمە هاتوینەتە سەر ئەوەی کارگەکانی تر بەرەو داخستن بڕوا. دەستت خۆش بێ یاخوا ئەگەر دەرفەتم هەبێ من یەکێک لە ئەو کەسانەی تر کە ڕامیار، خاوەنی کارگەن لێرەن جوتیارانی ئەم کاتە باش شاری جەنابتان پێنجوێن ساڵانە گلەیی و چیتان هەیە گازندەیەکی لەسەر زۆریان ئەوەی کە هەیە لە ئێوە داوای ئەوە ئەکەن کە هەرزانبوونی ئەڵێن نرخی بەرهەمی ناوخۆ گرنگی پێ بەروبوومە نادرێت بەڵێ کێ گرنگی پێ کشتوکاڵییەکانیان نادا حکومەتی و عێراقە گلەیی و گازندەیەکی زۆر حکومەتی بەردەوام لە هەرێم و وەزارەتی حکومەتی کشتوکاڵ لایەنە عێراقیش گرنگی پێ پەیوەندیدارەکان ئەکەن پێ حزووری نادا ئەوان تا ئەگەر چەندە لە گرنگیان پێ بدایە خۆپیشاندان و کارێکی وایان گردبوونەوەکەدا؟ ئەکرد ژێرخانی ئابووری ئەم وڵاتە زینوو بێتەوە نەک ژێرخانی ئەم وڵاتە داڕوخێنن ئەوەتا کرێکار هەمووی ئەوەستێ ئیستا ڕۆژ وا هەیە ئێمە 30 40 کرێکارمان لە ماڵە دانیشێت هەمووی لە پێناو ئەو بەرهەمە دەرەکیانە کە وەڵایی ئێمە لە ڕووی کوالیتیەوە تەحەدای هەموو بەرهەمە دەرەکیەکان نەکەین چون بە ئەندازیاری پیشەیی ئەو کارانە بۆوان ئەکەن زۆر کارەکانمان پاک و تەمیز و پاک و خاوێن و تەندروستە هەموو ڕۆژێ ئێمە فەحسی ئەکەین موختەبەرمان هەیە لە کارگە فەحسی ئەکەین ئینتاج ئینجا ئەچێتە بازاڕەوە. ڕامیار ئایا بەڵێ ئەوە وتەی بەشێک لە خاوەن لە کارگەکانی خاوەن کارگەیەک سلێمانی بوو ئایا و کارگە یانی ئێستا خۆماڵیەکان یان ئامانجیان ئەوەیە کارگەی بچنە بەرهەمە ژوورەوە لەگەڵ خۆماڵیەکانی خۆمان ئەتوانن سەرۆک خواست و بەر داواکاری یان بەڵێ ڕێژەی ئامانجیانە بچن بەکارهێنانی لەگەڵ هاوڵاتیان پارێزگاری سلێمانی قسە بکەن یاداشتێکیان بدەنێ بۆ ئەوەی کە داواکارییەکانیان بگەنن بە ئەنجومەنی پارێزگای سلێمانی و بڵێن پارێزگاری سلێمانی ئێستا نوێنەرەکانیان نەچنە ژوورەوە بەڵێ. ڕامیار پرسیاری ئەوەم کرد ئەگەر لە خاوەنی یەکێک لە کارگەی بەرهەمە خۆماڵیەکان بپرسی داهاتی ئەوان بەرەمێنانی ئەوان دەتوانێت لە ئاست خواست و داواکاری خەڵکی کوردستانە بێ؟ زۆرجار ریاز ئەو شوێنانی کە پەیامنێر تێیدا هەواڵ دەگوازێتەوە بە تایبەتی ئەگەر دەوروبەری قەرەباڵغ بێ گوێی لە هێتوانەکەی زۆر کەمتر دەبێت دیارە ڕامیاریش ئێستا لە پشتیەوە ناڕەزایی خەڵکەیەوە دەنگ بەرز دەکەنەوە لەبەرەوەی کە گوێی لە پرسیارەکەی ئێمە نەبوو هەرچەندە چەند جارێک دووبارەت کردەوە دیارە ئەگەر پەیامنێری ترمان ئامادە بێت پێم وایە کە جەلال جەباری لە چەمچەماڵەوە لەگەڵمانایە بۆی کە زۆر سپاس دیارە برایان ئاماژە بەوە دەکەن کە لە ئێستادا پەیامنێرانمان ئامادە نین بینەرانی ئازیز پێکەوە ڤیتیەک دەبینین لەسەر ئەوەی کە یەکێک لە قوربانیانی مین لە هەرێمی کوردستان ژیانی چۆنە پێکەوە بینەری ئەم ڤیتیە دەبین دواجار میوانی ترمان دەبێت لەسەرەوەی کە لەم ڕۆژەدا کە ڕۆژی جیهانی مینە بزانین چۆن ئاوڕ لە قوربانیانی مین دەدرێتەوە پێکەوە بینەری دەبین. کاک مەریوان گیان سڵاوت لێ بێ. سلام و رحمة اللە عەفو. کاک رێزگان قوربان یاخوا باشی سەرچاوت زۆر سپاس. فەرموو یاخوا بەخێر بێی. ئیسلام و پێخەمبەرەکەمان صلی اللە علیه و آله و سلم فێری کردوین کە لە خزمەت کە لە خزمەت کۆمەڵگە و خەڵکانی دیکەدا بین بەڵام دایک و باوک لە پێشترن کە کە ئێمە خزمەتیان بکەین و دایمە لە خزمەتیان بین. بەهۆی ئەو کارەساتەی کە باوکمی تیا وا لێهات و بینایی چاوەکانی لەدەست داوە، من بە ئەرکی خۆمی دەزانم کە دایمە لە خزمەتیا بووم، بۆ هەر شوێنێک بڵێت من دەستی دەگرم و ئیشەکانی ڕادەپەڕێنم. باوکم چاوی لە ڕووی ئەم کوردستانەدا ناوە، داوا لە حکومەت دەکەم کە قەرەبووی باوکم بکاتەوە، ئاوڕێکیان لێ بداتەوە، مافی چەندەها نابینا و نابینا و کەمبینا و ئیتر چەندەها کەمئەندامانی تر هەیە کە بێناز کەوتوون لەم کوردستانەیە هیوادارم حکومەت ئاوڕێکیان لێ بداتەوە. بینەرانی ئازیز لەم بڕگەی بەرنمەکەماندا دوو میوان دوو قوربانی و دوو تێکۆشەر کە بەشێک لە جەستەیان لە پێناو پاکسازی نیشتیماندا لە مین بەخشیوە لەم بڕگەیەدا میوانداری ئەم دوو بەڕێزە دەکەین کە ئەوانیش بەڕێزان کاک مەریوان عەبدوڵڵا و هەروەها کاک هوشیار بیاوێڵەییە کە کەم تا زۆرێک لای زۆرینەتان کاک وشیار ناسراوە، بەڵام کاک مەریوان ئەگەرچی پێشتر لە هەندێک لە میدیاکاندا ڕاپۆرتی لەسەر ژیانی کراوە، بەڵام لەم بەرنامەیەدا دەمانەوێ زیاتر بیناسێین و زیاتر ئەگەرچی ڤیتیەکە تایبەت بوو بە کاک مەریوان، بەڵام زیاتر لە زاری خۆیەوە لەسەر ژیان و گوزەرانی خۆیان هەردوو بەڕێز قسە و گفتوگۆ بکەن. زۆر سپاس کاک وشیار، کاک مەریوان کە لەم بەرنامەیەدا ئامادە بوون. زۆر بەخێر بێن. سپاستان ئەکەین بە ئەم بانگێشتەی کە ئێمەتان بانگێشت کرد بۆ کەناڵی پەیام زۆر سپاستان ئەکەین و دەستخۆشی لە هەموو کارمەندانی پەیام دەکەین و دەستخۆشیتان لێکەین زۆر زۆر سپاس کاک مریوان. کاک مریوان ئەگەر سەرەتا لە تۆوە دەست پێ بکەم ئەم قوربانیەی کە تۆ داوتە لە پێناو پاکسازی نیشتیمان کەی بوو لە کوێ بوو و لە ئێستادا چەند بەشی جەستەت لەدەست داوە؟ من وەکو جەستەم هەردوو چاوم لەدەست داوە ئەم دەستەشم بە سەختی بریندار بووە من لە منتیقەی ساڵە ئاغا لە خوار کەلارەوە لە هەقلێک لەوێ تووشی ئەم ڕووداوم لە ساڵی 2011 لە 22 دوی 2011 تووشی ئەم ڕووداوە بووم ئەوەی کە یانی ئەو جۆرە مینەی کە پێتا تەقی چی بوو چونکە لێرە بە هاوکاری کاک وشیار کە زۆر سپاسی یەکەین هەندێ مینی زۆری بۆ هیلا هێناوین کاک ڕێزەگەر ئاو ئەڵغام بەرێ ڕەشەکەی وڵای من جۆرەکەی ئەزان پیەمێنە ئەو پیەمێنە ڕەشەیە کە دوو ڤۆلیەمەکەی پێوەیە ئەمەیە ئەمەی پیا تەقیەوە ئەمە زۆر خەتەرناکە زۆر ترسناکە غەڵەت قبوڵ ناکە ئەوە دەرزیەکەیەتی ئێستا ئەوەی شەکە ئەمە توێنتی تایە بە ترەقێم لا بردووە سەلامەتین زیندووە وەڵا ئەمەی پیا تەقیوە جا هەر باش بووە خوا ئەو ڕۆژەنەکە شەهیدی نەکردووە بەس خۆزگا دەستێکی بە چاوی نەبووە من بۆ بۆ زۆر ناڕەحەتم. تۆ ئینسان خۆی چاوی خۆی داخا ئەو کاتە دەزانێ ژیانی ئەم کەسە چۆنە بەس من ئەوە ناڵێم ئیتر نازانم بڵێم چی. سپاس. کاک مریوان ئێوە کە قوربانیانی مینن زیاتر لەگەڵ تۆیا جەخت لەمە ئەکەمەوە کە ئێستا بار و گوزەران و ژیانتان چۆنە حکوومەتی هەرێمی کوردستان چۆن ئاوڕ لە ئێوە دەداتەوە کە ئێوەش دیارە قوربانیتان لە پێناو پاکسازی نیشتیمانە یانی داوە چیتان بۆ کراوە موچە و گوزەرانی ژیانتان لەلایەن حکوومەتەوە چۆن بۆ دابین کراوە؟ وەڵاهی کاک جەلال بەداخەوە بەڕاتی بەڕاستی ئەم حکومەتە هەروا بە ئاسانی دروست نەبووە بە خوێنی ئەنفال، کیمیاباران، شەهیدانمان، کەمەندامانمان دروست بووە. بەڕاستی سەیرەکەی ئێمە کەسێک بووین لەم کوردستانەمان پاکە کردەوە. ئێمە خەلکی گوندەکان بووین، شوێنی گەشتیاران، ئەو شوێنانەی کە خەڵک ڕۆژانە بۆی ئەچن، ئێمە ئەو شوێنانەمان پاکە کردەوە. بەس بە داخەوە ئێمە حکومەت هیچ ئاوڕێکی لێ نەداینێتەوە تا ئێستا کێنە. ئێمە کە کە کەمەندام ئەبین، کە کەمەندام ئەبین لە چاودێری کۆمەڵایەتی مووچەمان بۆ دابین ئەکەن. بۆ ئەبرنەوە لە باتی ئەوەی بمانکەن بە پێشمەرگێکی سەنگەر. بەڕاستی حکومەت ئێمە پرۆژە یاسامان لە حکومەت هەیە بەس ئەم کابینە ئەیسپێری بۆ کابینە ئێمە پرۆژە یاسایەکمان لە وازم 2010ەوە یاوە بە حکومەت بەس تا ئیسەکەنە خوێندنەوەی یەکەمی لە هەموو کابینەکان خوێندنەوەی یەکەمی بۆ ئەکرێت بەس ئەم کابینە ئەیا بە ئەو خوێندنەوەی یەکەمەکە دیسان پوچەڵە بێتەوە هەم ئەو کابینەی تر خوێندنەوەی یەکەمی بۆکە ئەم پوچەڵە بێتەوە دا بۆ کابینی تر ڕانی کابینە بە کابینەیە سپێرێت من بەداخەوە داوا لە هەموو ئەندام پەرلەمانان دەکەم پڕۆژەیاساکەمان لە پەرلەمانە بە زووترین کات پەرلەمان دائەنیشێتەوە خوێندنەوەی یەکەم و دووەمان بۆ بکرێت عنی بەڕاستی خوێندنەوەی یەکەمی بۆ کرێ و ئیهمال ئەکرێت بە زووترین کات خوێندنەوەی دووەمان بۆ بکرێت بەڕاستی ئێمە 90 کەمەندامین ئایا 90 کەمەندام تەسیر کاتە سەر موچەی ئەم حکومەتە وەڵاهی نازانم ئێمە 43 شەهیدمانەیە حکومەت نازانم تێناگەم هەتاکو شەهید نەبین بڕوامان پێ ناکە ئێمە 43 شەهیدمانەیە شەهیدەکانمان بە شەهیدی سەنگەر حسێبەکەن بەس ئایا بۆ کەمەندامانمان هیچ حسابێکی بۆ ناکرێ ئێمە 90 کەمەندامین ئایا 90 کەمەندام تەسیر ئەکاتە سەر حکومەت موچەکەی یعنی با موچێکی شایستانەمان موچەکەتان چەندە؟ موچەکەمان لە چاودێری کۆمەڵاتی تا ئیسەکەنە لە قەیرانەکان 90 هزاریان ناپیمان دوای بۆیان کردین بە 120 ئێستا 150 هزارە ئایا خێزان بە 150 هزارە ژیت من پرسیار لە حکومەتەکەم 90 150 کاتە چەند نا نا چونکە ڕۆژی 5 هزارەکانی ئەگەر 150 دابەش سی ڕۆژەکەی ڕۆژی 5 هزارە بەڵێ ئێستا وەکو مناڵی مناڵێکی ئاسایی ڕۆژی 5000 بۆ مەکتەبەکەی بەیانی تۆرە خێزانێک ببە بەڕێوە چەندین مناڵ و ئەگەر کارەباتی ترت هەیە کاک مەریوان؟ بەڵێ. کار و کەسابەتی ترت هەیە؟ ئایا نا ساغەکان توانای ئیشیان ئەڵان ئیش نییە ئایا نابینای سا من هەردوو چاوم دەست داوە توانای چی ئیشێکم هەیە عنی توانای هیچ ئیشێکم نییە لە بەرەوەی من لە ماڵ دەرەچم لە هەر شوێن دەرەچم ئەو مناڵی کە ئێسەکەنە لە راپۆرتەکە بینیتان ئەوە نەبێ ناتوانم لە ماڵی دەر لە ماڵیش دەرچم بۆ هەر شوێنێک دەچم کاکە هیران هاوکارمە. کاک هۆشیار جەنابتان وەکو سەرباز و پێشمەرگەیەکی ون خزمەتکارێکی نیشتیمانەکەت چۆن هەست بە معانات و هەستی کاک مەریوانەکەی کە جەنابت داماژت بەوە کرد کە هەردوو چاوی لەدەست داوە؟ من خۆشحاڵ بووم ڕۆ لەگەڵ کاک مەریوان کاتێک کە منم کوڕم بینی کوڕێکی وتوریا زیرەک بە دەم ئیش و کارەکانیەوە ئەڕۆی ئەمناسی لە ئات سنووری هەڵەبجە لەگەڵ ئەو جەماعەتی خۆیانە کوڕێکی قسە خۆش سوعبەت کوڕێکی میوان دۆست کوڕێکی باخەڵی بۆ هەموو کەسێک بوو بەڕاستی من ئەڵێم ئەو کەسانی کە سەیری تەلەڤزیۆنی پەیام ئەخەن بۆ دوو سانی بەس چاویان داخن بەس ئەوەنە ئەڵێم هیچ ناڵێم بەس بۆ دوو سانە چاویان بنۆقێنن ئیمجاکە مراعاتی ژیانی ئەم کوڕە بکەن بەس ئەوەنەیان پێ ئەڵێ یا ڕەبی خوایە ئەو بەرپرسانی کە چاویان ئەم کەسانە نابینێ یا ڕەبی خوایە چاویان کوێر کەیت و وەکو فیرعەونیان لێ بکەیت ئەو دەسەڵاتدارانە بەس ئەوەنە ئەڵێم. تۆ لەناو کێڵگە مینەکانا زۆر بوویت. بەڵێ. کاک مەریوان لە پێناو بژێوی ژیانا ڕۆشتووە کە نیشتیمان پاک دەکاتەوە یانی ئەچێتە سەر ئەم هەموو خەتەریات و ئەم مەترسیانەی کە هەیە یانی دواجار دەکرێ حکوومەتی هەرێمی کوردستان بەم شێوازە ئاوڕیان لێ بداتەوە؟ یانی چەندە مەترسی هەیە کاتێک ئینسانێکی ساق مرۆڤێک دەچێتە ناو کێڵگەیەکی مینەوە ئێوارەش بە تەمایە بگەڕێتەوە ناو ماڵ و منداڵەکەی؟ من ئەڵێم کاک مەریوان و سەدانی وەکو کاک مەریوان و وەکو برای خۆتان خۆمان کردە تەسیە بۆ ئەم خەڵکە سەیران و گەشت و گوزار بکا و بە ئارەزوی خۆی هەوایەکی ئازادیم ئەڵمژێ خەڵک بچێ بۆ بژێوی ژیانی خۆی خەڵک ئەوەی ئارەزوو هەیە بۆ ئەو ناوچانە بڕوا پیاوی وەکو کاک مەریوان و سەدان کاک مەریوانی تر بوون تەسیان بە ژیانی خۆیان دان ئێستا بۆ ئەوان بۆ بێدەنگن بەس من داوایان لێ یەکەم بۆ دوو سانێ بۆ سانێ چای خۆیان داخەن ناو عیلەکەیانە ئیمجاکە مراعاتی کاک هاوڕێ و ڕەفیقەکانی کاک مریوان بکەن یا ئەوانەی کە ئێستا شەهید بوون و مناڵەکانیان بێتە لەدان مانگ بە 150 هەزار. وەڵاهی مناڵێکی مەسولێک 150 هەزار ناداوە قەڵەم و دەفتەرەکەی وەڵاهی کە لەم سوێدیە ئەوێ زیاتری پێ بێ ئەڕوا ئەوە بەمانە ئەژی بە 150 هیچ کەسێک ناژی کاک مریان چی لە بیابانی شابێ پێی ناژی بە 150. کاک مریان چیتان کردو بۆی کە ئێوەش وەکو کەمەندامی سەنگەر حساب بکرێن بۆ ناتانگەنە کەمەندامی سەنگەر و کاتە ڕەنگە بژێوی ژیانتان باشتر ببێت؟ وەڵاهی کاک جەلال من ئەو کات کاک سیراج بەڕێوبەری دەزگای گشتی کاروباری مین بوو من چوون بۆ هەولێر بۆ لای بەڕاستی بەس قەزیەکە لە پەرلەمانە کێشەکەمان ئێمە کێشەکەمان لە پەرلەمانە لە قەزیی کاک سیراج و من کاک موحسین من چاویان لێرۆ ماچەکەم سڵاو ڕێزم هەیە بۆیان ئەوان سوڵتەکە لە پەرلەمانە ڕانی پەرلەمان خوێندنەوەی یەکەمی بۆ کرا و ئیمالێکن ڕانی بەڕاستی خوێندنەوەی دویم بۆ بکرێ ئێمە نەجاتمان ئەبێت لەم مەینەتیە بەڕاستی ڕانی سەیرەکەی کێ لەم ڕۆژا بە 150 هەزار ئەژی ئایا ئێمە کەسێکین جەستەمان بەخشی بەم کوردستانە ئەم کوردستانەی سەر مەجموعەیەکن سەریان تێکردووە ڕانی بەڕاستی ئێمە ئێمە خۆمان بە فیدای کردو بۆم حکومەتە بۆ ئەم کوردستانە بەس مەجموعەیەکن ئێستا ئەیخۆن ڕانی ئێمە ئێمەیان لە بیر کردووە بەڵام لە ماوە پێشوە بە بڕیارێک هەندێک لەوانە کرانە ینی کەمەندامی سەنگەر و ئەمانە چکە لە بە تایبەتیوانی کە لە پاکسازیکردنی کێڵگەکانی شەڕی داعشدا بریندار بوون. ینی ناکرێ ئێوەش بە بڕیارێکی تایبەت ئەم 90 کەسە بکرێنە کەمەندامی سەنگەر؟ کاک جەلال ڕانی تۆ سەیرەکەی ئێمە لە ڕژێمی بەعس ئێمە ئەو مینانی کە ئێمە پوچەڵمانە کردو هەمووی ڕژێمی بەعس داینا بەس ئایا ڕژێمی بەعس لە هەشتاکان هەشتاوەش دایناوە ئێمە ئەو مینی ئەو کاتەمان پاکە کردەوە بەس ئایا شەڕی داعس ئەم حکومەتە عنی بەس شتی تازە ئەبینێ شتی کۆن نابینێ ئایا شەڕی داعش ڕاستە من چوار برا چوار کەسمان لە دەستگای من لە شەڕی داعشە لە دەستدا لە کاتی پوچەڵکردنەوەی مینە لە کاتی عەبوەکانە کە دایاننا لە ناو غاز و لە ناو قاپ و ئەو شتانە دایاننا چوار کەسمان لە دەستدا لە دەستگای مین بەس ئایا ئێمە پڕ ئەو کەس شتانمان پاکە کردەوە کە لە حکومەتی بەعس دائەنرا ئایا ئەوانەی کە لەگەڵ لە شەڕی داعشە شەهید بوون یا بریندار بوون لەگەڵ ئەوانە فەرقیان چییە ئێمە هەموومان بووم کوردستانە جەستەمان بەخشیە چاومان بەخشیە دەستمان کاک وشیار ئەتوانین بڵێین لە کوردستانا هەزارەها سەرۆک جاش و مستەشار و جاسوس و پیاوکوژ کە لە دژی میللەتەکەی جەنگاوە بە موچەیەکی زۆر بەرز لەلایەن حیزبەکانەوە تاین کراوە هەتا حیمایە و پاسەوان و سایەقی بۆ دانراوە بۆچی حکومەتی خۆماڵی خۆمان نەوەد موجاهید نەوە تێکۆشەر نەوە سەربازی بن و پێشمەرگە ئاسای پێ زۆرە کەوا موچەیەکی شایستە موچەیەکی شیاو کە وەکو مرۆڤ بژین بە ڕەوا نابینێ بەم نەوە کەسەی کە نە خیانەتیان کردووە، نە جاسوسیان کردووە، نە جاشایەتیان بۆ حکومەتی بەعس کردووە. وەڵی ئەمە گەڕێتەوە بۆ دەسەڵات بۆ ئەو بەرپرسەی خۆیشی بۆ دەسەڵات بۆ ئەو کەسانی کە لە دەوریان لە وەزارەتەکان هەیە ئەنا ئەمانە شایستی هەموو شتێکن من وەکو خۆم دوانزە ساڵ لە یابان بووم کە ژیانی هاوڵاتی کەم ئەندامێکی یابان ئەبینی قیز لە خۆتەکەیتەوە ئیتر خۆت ئەزانی چەند دواکەوتووی ئێستا گەنجێکی وەکو ئەمە من خەڵک ئەناسم هەردوو چاو هەردوو دەست و هەردوو قاچی نییە ڕەفیق مۆئیسیش ماوە لە ژیانە ئەی ئەمە ئەبێ ژیانی چۆن بێ ئەبێ ئەمە 150 بیتێ وڵی بە نونێک و بانق من دوێنێ لە تەوێڵە بوو دوێنێ لە تێڵم کاتە خەریکی ئەلغام و دەردوتنەوەی ئەلغام و ئەلغام ئێستا هەر بەردەوام هەر من هەر بەردەوامە تا ڕۆژێ ئەمرم مویم نێڵە کەمەندامە و کەسە نییە کە هەردوو قاچی لە دەستدا یا هەردوو چاوی لە دەست یا هەردوو دەستی کەمەندامە و کەسێک کە کار ناکا ئێستا ئەو موەزەفە کە لەوێ کار ناکا با ساقیش بێ ئەوە کەمەندام ئێمە کەمئەندام نین ئەم کوڕە ئەگەر مەعاشەکەی ملیۆنێک بێ ژیانێکی باشی ئەیبە بۆ مناڵەکانی بۆ خۆی بۆ مستەقبەلی هەوایەکی ئازادی هەڵەمژێ تر بیر لەوە ناکاتەوە کە چاوی لە دەست داوە یا من قاچەکانم لە دەست داوە هێ ژیانی ئەمانە دابین بکرێ و کۆ برادەرە ئاماژەی پێدا ئەو مستەجار و جاشانە من ئالم فاتێتا کەسێ دەکەم کەسێک هاو سیارێکی زۆر پێشکەوتوی پێ بوو ئەو هەڕاوڕێکەشم لەگەڵا بوو چوم بۆ شاخێ لە شاخکانی کوردستان زۆر بەرز ئەلغام لابرد هاوتی مەعاشەکەم کەمی کرد لیواش بوو شتە شاریش دی تۆمە ناوەنی چی مەعاشەکەم کەمی کردووە کونەمە هەرجی پێکەن ئەوەی کە ئێمە ئەیزانین بەخوا دەسەڵاتداران لە ئێمە باشتر ئەزان بەس خۆیان کەڕەکەن لە مەسەلە ئێستا ئەم مناعاتی ژیانی خۆی لەوانەیە لە سا نەوەدی بزانێت بەر بەرپرسەکانی لە سا سا زانانی ژیانی ئێمە چۆن لەنێوان لە ئێمە باشتر خۆیان کەڕەکەن لە ئاستی خەڵکە بە دوای مەسالیحی خۆیان ناگەڕێن ئەگەر تۆ بڕۆی من چوومە ئینێکەوە ئەمە چی پێڵێن هۆڵێکۆ لە یابان پرسیارێکیان لێکردم وتیان لە هین بوو لە هی ئۆتاوا بوو ئەوە چواری چوار بوو لە ژاپۆن لە هۆڵێکی گەورا بوو هی نازم شتێکی خۆشی پێڵێ ناوەکەم لە بیر چوو عەلا کولین لە هۆڵێکا 3000 یابانی دانیشت بوو تر خەڵکی دەرەوە ناوەی وڵاتی لێ تیا بوو لە یابانە وتی ئەمە خەڵکی کوێی وتم خەڵکی عێراقم. یەکەم جار وتم کوردستانم. وتیان نازانین کورد، وتم عێراق. ئایتر من تۆزێ فێری زمانەکەیان بووم. ئینجا وتین خەڵکی چ شارێکی؟ نەیانەزانی هەڵەبجە. هەچیان نەبیستبوو. ئەم جیلەکە بێ کەمێکیان نەبێ. جا کە چوومە ئێوە وتیان مافی مرۆڤ تۆ مافی مرۆڤ هەیە لای تۆ وتم نییە وتیان بۆ نییە مافی مرۆڤ وتم من ئیمانم پێ نییە وتم با من یەک نمونەتان بۆ بێرم وتیان بوو وتم لە سا حەفتای ئەلغام نوێنەری ئیتالیاشی تیا بوو وتم لە سا حەفتای ئەلغامی کوردستانی ئێمە ئیتالیە وتم ئەوەی سەی سارە حالیەن ئەوە لای ئاوردومە ئەوە ڤیەس 50 هی دەبابات هەیە ڤالمارای ئیتالی هەیە کاک وشیار. ئەمانە هەمووی ئیتالین ئینجا کە وتی بۆ ئەمانە وتم ئەگەر من داواتان لێ ئەکەم ئەو پارچە زەویە کە داگیرتان کردوە کە ڕووبەرێکی زۆرە لە ئیتاڵیا لەم دەقەی منەوە هەڵی وەشێنۆ بیکەن بە شوێنێ لە خزمەتی ئینسانیانە بێ ئینجا من باوەڕ پێتان ئەکەم کە مافی مرۆڤ هەیە هەمووی سەری داخست. زۆر باشە ئەها تۆ تێبگە ئێستا لەو شتانە. ئەمانەی کە هی جەنابتن هەمووی لێرن یانی ئەم جۆرە مینانە هەموویان لە هەرێمی کوردستانە ئێستەش ماون یا هەبوون ئەمانە زۆر هەمووی زۆر ماوە زۆر زۆر ماوە. ئەمانە چەند جۆرن یانێ جۆرەکان یەگەر پێمان بڵێ بۆ نمونە بە تایبەتی لە ئێستایا کاک وشیار کە بارانبارینێکی زۆر ڕووی داوە وانە ئەم مینانە بە دەرەکەون ئەم مینانە بەڵێ بە زەر کەوتون دوێنێ خۆشم لە چوومە دوسێ ناوچە لۆغمی ڤێز 50 پۆمزێت ئێم 14 409 ئەمانە هەمووی دەرکەوتوون ئینجا ڤالماراش ئەرە وەڵا با دەرەکەوێت زۆربیان دەرکەوتون و ئینجا خەڵکیش بۆ گژوگیە ئەڕۆ خەڵک بۆ سەیران و گەشت دەڕۆ پاسێکە دە پاسەکەوێتە ڕێ هەمووی قوتابی زانکۆ جامیعەکانن ئەمانە گەنجن ئەمانە نەوەی تازەن هیچ شتێکیان نەبینی هەر لە خۆیانم ملێنێن کاکە تێکەزانی قاسێکی لە دەبا من ملیۆنێک بۆ بێڵمەوە من لە سنووری هەڵەبجە دو ساڵی ڕابردوو 144 137 مەکتەب وازێتە بۆ 142 قوتابخانە دەرسی ئەلغام وتۆتەوە چون کوڕێک هەر دەرسم پێوتەوە ناوی ئەکرەم بوو کوڕێکی زۆر قارەمان و یاریچیەکی بەناوبانگی خەڵکی خورماڵیش بوو خۆم دەرسم پێوتەوە دەی ئەلغامێک ئالە و قوتی دۆمینەی پیا تەقی دەی قاچێکی لە دەستدا بەڵێ لەو لوقمەی پیا تەقی ئا بمرێتەوە با بژانێ بە ساڵی پار بوو ئەمە نازانم وەڵا خۆ ناوەکەیشی باش نازانم بەس ئالەمی پیا تەقی تەقی بە قاچی ئێستا کوڕێکی یاریچی کەم ئەندام بووە ئەبێ یەکێ دەستی بگرت ئیکرامی ناوە دەم خۆش کاک وشیار خۆت لە کوێ وات لێ هات ئێستا چەند بەشی جەستە لە دەست یاوە چەند جار ئەلغام پیاتە تەقیوەتەوە چکە زۆر جار دەڵێن کاک وشیار ینی زۆر ڕەنگە ئیمانی بە هەندێ ئامێر و کەلوپەل نەبێ هەر ئاوا و دەست پێ دەکا و ڕەوشی تایبەتی خۆی هەیە و پاکسازی با پێ بڵێم من جیازیشم هەیە من دەورم پێکراوە لە ئێران و لە گەیلان غەرب و لە ئەهواز من پێشمەگەی دێرینم پێشمەگەی دانەبڕاوم من چاوساغی پارتیزانەکانی دوای ئەنفال بووم من حوسەت پێشمەرگە ماوەش دەخوارد بەرەی کوردستانی بۆ گرتنی سلێمانی و ناوچەکانی کوردستان. من چاوساغ بووم. قاچێکیانم ساڵی 89 لە بەمۆ قرتە. ساڵی 89 بۆ ئەو ڕۆژە سەدام حوسێن لە دەرمەنی خان بوو. شەشی کانوون بوو. من لەگەڵ مەحمووی مامە عەزە و سەلامی کوێخا عەزیز و عوسمانی حاجی مەحموو مەحموو سەنگایەوانا بووم. مام ڕۆستەمە. ئەم قاچە ساڵی 89 قرتا لە بەمۆ. عەسکەریە تەقەی کرد لە شوێنەکەی فشەکی دای لێم لەوێشەوە دەرچوو. یانی تۆ دوو جار خوێن لە جەستەو بڕوا. ئەم ئەڵغامەم پیا تەقی. ئەو پێم چواردە بەڵێ. ئەوی تریان قاچەکەی ترت لە کوێ بوو؟ ئەمەیشیان ڤیەس پەنجایە ئەمە ئەمە 89 قرتا شەشی کانون بوو. باشە. ئەو ڕۆژە جێشی عێراقی کۆپتەر بەسەر شاخی بەمۆ ئەسوڕاوە من قاچم لە دەست ڕۆژی داوە. سوپای عێراقی ئەمەیشیان ڕۆژی تەئسیسی جێشی عێراقی بوو. بەڵێ. ئەم قاچەیشیانم حەز ناکەم لەم کامێرا بڵێم خەڵک بۆ زیو تاڵانی کەرکووک ئەچوو. من چووم ناوچەکانی کوردستانم پاکردەوە. نەچووم. پێشبەکی پارتیزانی دوای ئەنفالی مەکە هاتمە خوارەوە بیرم لەوە کردەوە چۆن خزمەتی گوندەکانی کوردستان بکەم چۆن لە سەردەمی شاخە لە کوێ بوو؟ ڕێگاکانم پاکرد و ئەمە چووم بە ڕۆژێک بوو مەجموعەیە خەڵکی پێنجوێن هاتن ناوی کە عوسمان و کە عەبدوڕەحمان مان بوون هاتیان وشیان کاک وشیار کامەیە هەر پرسیاریان لە خۆم کرد لە چایەخانەکە وتم کاک وشیارتان بۆ چییە وتیان وەڵای ئەو ئەڵغامانەمان بۆ لاوە لە پێنجوێن ئەو کاتە هیچ ڕێکخراو و دەزگای لە کوردستانە نەبوو منیش وتم وەڵای بەیانی کوڕەکەیشم بمرێت تێم بۆ ئیشتان وەڵایی قەسەم بەخوا بەیانی هەڵسام هەموو خەڵکی هەڵەبجە شاهیدن بەیانی هەڵسام کوڕەکەم مردبوو بۆ نوێژی بەیانی ئەوانی ژاتم وتیان ئەو کاک وشێرەوە چیە و قەرەباڵغێ لەو قەبرستانە تا وتم هیچ نییە وەڵا کوڕەکەیشم مردبوو نەچوو بە تەعزیە کوڕەکەم هەموو خەڵکی بیاوێڵێ بنەماڵەی مامۆستا عوسمانیە جوتیار زۆر ئاگاداری ئەو مەسەلەن دەچوم لەگەڵ ئەوانە ئیتر دوو سێ مانگ ئیشم کرد. کاک وشیار ئەم شتە وردە چییە ئەمەی کە ئەیبینین؟ ئەوە هی ئەلغامی ڤالمارای ئیتالیە 1700 ساچمەی لەوەی تایە. ئەمە یانی کە ئەم ئەلغامە تەقێتەوە ئەمانە فڕێدا؟ ئەوەی هەمووی سوورە بێتەوە 40 مەتر بە دەوری خۆیان ئاگر فڕێدا. زۆر باشە. کافیە بۆ ئەوەی کە مرۆڤ بکوژن ئەو وردە شتانە؟ ئەمەیان ساڵی 89 قرتا ئەمەش 94 قرتا یانی ئەمانم لە پشتی ئەژنۆمە قرتا کە تۆ ئەم قاچە ئەبینی ئێستا من ئەمە یابان بۆی کردوم لەسەر ڕاستگۆیی خۆیشم چوو بۆ یابان ئەوە قاچە ڕاستە کاک مەریوان جەنابتان وەک کەمەندامێکی مین و وەک کەس کە نابینا بووی لە پێناو کوردستانە چۆن هەستی خۆت دەرئەبڕی وەکو نابینایەک یانی چۆن گوزارشت لە خۆشیەکانی ژیانەکەی چۆن گوزارش لەو نیعمەتانەکەی کە لە دەوروبەرتان لە کاتێکان چاو هەروەکو دوێنێش ئاماژەم پێکرد لە فەرموودەی پێغەمبەری خوای هاتووە صلی الله علیه وسلم کە گەورەترین نیعمەتەکانی مرۆڤن. وەڵی خۆی نابینا زۆر زەحمەتە نابینا ژیانێکی زۆر قورسە من ئەو دەقەی کە چاوەکانم دەستدا ئەو کاتە من ژیانێکی ناڕەحەت دەستی پێکرد ئەو کاتە مینێتەکانم دەستی پێکرد بەڕاستی تۆ بەڕاستی کە ئینسێ کەسێک کە نابینا بێت ژیانێکی زۆر ناڕەحەتیە بۆ شوێنان هەموویم لێین بووە بۆ نمونە سەفرە بۆ ماڵانە بۆ مزگەوتە بۆ شوێنێکە معنی بەڕاستی من هەموو شوێنەکانم کەسێکم لەگەڵا نەبێت ناتوانم بۆی شوێنێ بچم معنی نابینایەتی زۆر زۆر زەحمەتە بەڕاستی من ئەوەی بیرم لێ نەکردوێتەوە ئەو کاتانەی کە چاوم ساغوە ئەم ژیانە بووە بەس وەڵاهی ئیشەکەم ئەمەنە ئینسانیانە بووە سەجار باسم کردووە ئێسش چاک بمەوە دەسەکەمەوە بە ئیشی مین بە پاکسازی مین زۆر باشە لەبەر ئیشێکی ئینسانیە ئیشێکی زۆر زۆر ئینسانیە زۆر باشە کاک مەریوان کاک وشیار زۆر سپاس بۆ دەرفەتێک کە بە ئێمەتان بەخشی ببورن دیارە دەرفەتی بەرنامەکەشمان کورتە و دەمانەوێت بڕگەکانیشمان جیاواز بن و پەیامنێریکشمان لەسەر هێڵە لە چەمچەماڵەوە دەمانەوێت بزانین زانیاریەکانی چەمچەماڵ لە یا لە چەمچەماڵ چی دەگوزەرێت جەلال سڵاو لێبێت ئەگەر پێمان بڵێ لە چەمچەماڵ چ باسە زانیاریەکانی ئەمڕۆی چەمچەماڵ چۆنن؟ سڵاوی خوای گەورە لە ئێوە و لە بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت دیارە لە ئێستایا ڕوونە کە بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنیەکان و تۆڕە کۆمەڵایەتیەکان لەلایەن مناڵان و نەوجەوانانەوە بووە بە دیاردە و بووە بە باو و ڕۆژانە منداڵان و نەوجەوانان کاتێکی زۆریان بە بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنیەکان و تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەسەر ئەبەن. لە ئێستایا بەشی پەروەردەی تایبەت لە زانکۆی چەرموو لە قەزای چەمچەماڵ لە هۆڵی شاکر فەتاح هەڵمەتێکی هۆشیاری دەست پێکردووە، دیارە هەڵمەتەکە بۆ ژمارەیەک لە مامۆستایانی ئایینی و بەڕێوبەری ناوەندەکانی خوێندن بەڕێوە ئەچێ، دیارە لە هەڵمەتەکە ئەیانەوێ لە ڕێگەی هەم بەڕێوبەری قوتابخانەکان هەم مامۆستایانی ئایینیەوە هۆشیاری بدرێت بە هاوڵاتیان چ بە دایکان و باوکان یاخود بە مناڵان و بە هەرزەکاران بۆ ئەوەی دوور بکەونەوە لە بەکارهێنانی لە ڕادەبەدەری تۆڕە کۆمەڵایەتیەکان و ئامێرە ئەلکترۆنەکان من بۆ زانیاری زیاتر بەڕێز دکتۆر زانا عوسمان سەرۆکی بەشی پەروەردەی تایبەت لە زانکۆی چەرموو وەرەگرم کاک دکتۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت ئەگەر پێم بڵێی ئامانج و مەبەستان لە سازدانی ئەم سیمینارە چی بوو لەمڕۆیە؟ بەڵێ زۆر سپاس بەخێرهاتنتان ئەکەین دیارە ئێمە لە ڕۆژی جیهانی ئۆتیزم هەفتەی هۆشیارکردنەوەی جیهانی ئۆتیزم لە دوی چوار کە دەستمان پێکرد ڕۆژی یەکەم درێژە پێدەری ئەو زنجیرە چالاکیە کە هەمانە ئەمڕۆ ڕۆژی دووەمانە کە بە هەمان شێوە چەند چالاکیەکمان هەیە کە لەوانە کە ئەمڕۆ سمینارێکی زانستی لەلایەن دکتۆرێکی بەشەکەمانەوە پێشکەشەکرێ حتمان وە گوتمان ئەم هەڵمەتی هۆشیارکردنەوەی بە چینێک و دەستە و گروپێک ناکرێ و بە یەک دامەزراوە ناکرێ بەڵکە ئەمە بێ وەکو بڵێ هەمانگی بێ هەمووان تیا بەشدار بن بۆ ئەمڕۆ مامۆستایانی ئاینیمان بانگهێشت کردووە لەگەڵ توێژەرانی دەروونی و پەروەردەیی هەروەها کۆمەڵێک بەڵێ بینەرانی بەڕێز وەک ئاگادارن چەند ڕۆژێکە شەپۆلێکی یەک لە دوایەکی بارانبارین لە هەرێمی کوردستان هەبووە ئەم بارانبارینە لە وەرزی بەهاردا کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا وێنەی نەبووە کۆمەڵێ دیمەنی جوان و کانیاوی سازگاری بۆ لە هەرێمی کوردستان لە ژینگەی کوردستانە بۆ فەراهەم هێناوین بۆ دروست کردوین پێکەوە بینەری راپۆرتێکی هاوکارمان ئازاد ئۆمەراوایی دەبین پێکەوە بینەری دەبین. باران بە لێزمە دەبارێ، چیا و دۆڵ و دەشتەکان تێر ئاو بوونە، ڕووبارەکان هاژەیان دێ و زۆر زیادیان کردووە. زۆری بارانبارین وای کردووە ئاوی زیادە بە ناخی زەوی ڕۆ نەچێتە خوارەوە، بەهۆیەوە لافاو دروست ببێت. ئەمە گەلی عەلی بەگە لە قەزای سۆران، لە شەوی ڕابردووەوە لافاو ناوچەکەی گرتەوە و بەهۆیەوە زەرەر و زیانی زۆر بەر ناوچە گەشتیارییەکان کەوت و بۆ ماوەی نزیکەی 14 کاتژمێر ڕێگای گەلی عەلی بەگ بەهۆی لافاوەوە داخرا. وەکو جەنابتان ئاگادارن شەپۆڵێکی بەهێزی بارانبارین شەوی ڕابردوو ڕووی لە ناوچەکەی ئێمە کرد، بەهۆی زۆری ڕێژەی بارانبارین ئاستی ڕووبارەکان بەرز بووەوە بۆ هۆی داخرانی ڕێگای گەلی عەلی بەگ. لە شەوی ڕابردووشەوە تیمەکانی چاککردنەوە و پاراستنی ڕێگاوبانی سۆران بەردەوامن. لە ڕاماڵین ئەو خۆل و بەردە و خاشاکەی کە هاتووتە سەر ڕێگا بەڵام شەوی ڕابردوو بەهۆی بەرزی ئاستی ئاوەکە لەسەر ڕێگاکە نەمانتوانی ڕێگاکە بخەین ئاسایی بکەینەوە هاتوچوو لەبەرئەوەی مەترسی هەبوو سەر گیانی هاوڵاتیان و ڕێبوارانی ئەم ڕێگایە. لافاو دیاردەیەکی سروشتییە و زۆرجار کارەسات بەدوای خۆیدا دەهێنێت. خاوەن ناوچە گەشتیارییەکانی گەلی عەلی بەگ پێیان وایە پردی شوێنەکە بچووکە و بەشی ئەو ئاوە زۆرە ناکات کە لافاو دروستی دەکات، بۆیە زۆری زەرەر و زیانەکانیان دەگەڕێننەوە بۆ ئەو پردە بچووکانە کە دەبنە بەربەست لەبەردەم ئاو و زیانی زیاتر بە ناوچەکە دەگات. ئەوەی ئێمە ئاگادار بینەوە سەردانمان کردوون تەنها دوو سێ شخانە و چەند کۆشێک لەناو تاڤگەی گەلی عەلی بەگ بەر ئەم زەرەر و زیانە کەوتوون و بەشێکی ڕێگاوبانەکانیش بەر ئەم زەرەر و زیانە کەوتوون. بەشێکی دەگەڕێتەوە بەڕاستی بۆ نەبوونی پلان لە ڕووی بەتایبەتی ڕێگاوبانەوە کە دوو قەنتەر دانراوە لە بەردەمی تاڤگەی گەلی عەلی بەگ چەندین جارە داواشمان لەسەری خۆمان کردووە بۆی بتوانن حەلێک بۆ ئەم کێشەیە بدۆزنەوە بەردەوام کە ڕاستە بارانێکی زۆر بەخوڕ هاتووە ڕێگر نابین ناتوانین ڕێگر بین لەوەی کە ئەو بارانە دێتن بەڵام سەبەبیش هەیە کە وای کردووە بەڕاستی زیاتر زەرەر و زیانەکان زیاتر بن. هۆکارەکان خۆشبەختانە بارانێکی زۆر دەبارێت و بەڵام لێرەش بەربەست هەیە کاک ئازاد نەشەرمەوە کە ئەم ئەم بەربەستەش ئەم قەنتێرانەیە کە وەختی خۆیان ئەم جادەیە جادەیان چاکرد ڕێگایە ئەمەیان بە کاتی دانا بۆ ماوەی دوو سێ مانگێک بەڵام ئەوە چەندین ساڵە ئەم قەنتێرانە لێرەیە و ئاوێکی زیاد هەر دەستیت و ئەو قەنتێرانە بەشی ئەم ئاوە زیادە ناکا لە سەبەبی ئەوە ئەو ئاوە گل دەداتەوە و دەچێت ئێمە زەرەرمەند دەبین. بەپێی ئامارەکانی کەشناسی سۆران ڕێژەی بارانبارین لە سۆران گەیشتۆتە 971 ملم باران کەوا ئەمەش ڕێژەیەکی زۆرە. شەوی ڕابردوو بەهۆی لافاوەوە دوو ئۆتۆمبێلی هاوڵاتیان گیریان خواردبوو، دواتر لەلایەن تیمەکانی بەرگری شارستانی سۆرانەوە ڕزگارکراون کەوا هەشت سەرنشینی تێدابووە، هاوکات بەهۆی لافاوەوە زەرەر و زیان بەر ڕێگاکانی ناوچەکە کەوتووە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، هاوینە هەواری گەلی عەلی بەگ لە قەزای سۆران. بینەرانی ئازیز بڕگە و بابەتەکانی ئەم ڕۆژمان پێشکەشکردن بە هیوای ڕۆژێکی ئاسوودەی و پڕ لە بەختەوەری کە بەرنمەکەی ئێمەش جێگەی سوودی و ڕەزامەندی ئێوەی بینەری ئازیز بوو بێت. لێرە دەگەینە کۆتایی بەرنامە و بەخوای گەورەتان ئەسپێرین تا بەرنامەیەکی تر. خواتان لەگەڵ.